جوانترین و گرموگشتین سلاوکانتان پیشکش بینرانی خوشویستی تلویزیونی کومالا جارێکی دیکە هاتینەتەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی هەواڵەکانی سەر لە بەیانی ڕۆژی شەممە لەگەڵ هاوڕێیانی هاوکارم سەرەتا سەردێری گرنگترین هەواڵەکان ناڕزایەتی خەڵکی کوردستان و ئێران لە ئاسکەمی بنزین شەپۆلی دروشم نووسین دژ بە کۆماری ئیسلامی لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران دەستبەسەرکردنی دوو هاوڵاتی لەلایەن ڕژیمەوە لە بۆکان کۆبوونەوەی ئەنجامانی ڕێکخراوی مافی مرۆڤی ئەفرین دژ بە تورکیا یان لە دەستانی سێ کەس لە هێرشی تورکیا بۆ سەر ئۆتۆمبیلێک لە پێنجوێن کۆبوونەوەی دادخوازان لەسەر مەزاری سیاوەش مەحموودی لە تاران ناڕەزایەتی شارۆمەندانی ڕۆبات کەریم لە ئاس بێئاوی و کۆبوونەوەی عەشایری ناوچەی وەرامین لە ئاس گواستنەوەی ئاوی ناوچەکە درێژەی هەواڵەکان ناڕزایەتی خەڵکی کوردستان و ئێران لە ئاسکەمی بنزین ڕۆژی هەینی بیستی گەلاوێژ دانیشتوانی شارە جۆراوجۆرەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە ئاسکەمی بنزین و داخرانی بەشێک لە بنزینخانەکان ناڕەزایەتیان دەربڕی بەپێی ئەو گرتا ڤیدیۆیانەی بەدەستمان گەیشتووە لە شارەکانی پارێزگای کرماشان هەندێک لە بنزینخانەکان بەهۆی نەبوونی بنزین داخراون و ڕیزێکی دوور و درێژ لە بەردەم بنزینخانەکانی دیکە ساز بووە هەروەها لە شارەکانی سنا ئیلام بۆکان ورمێ سەردەشت و چەند شاری دیکە خەڵک لە ئاسکەمی بنزین و چەند کانژمێرمانەوەیان لە ڕیزدا ناڕەزایەتی و داوای دابینکردنی خزمەتگوزاری دەکەن جێگەی ئاماژەیە کە لە پارێزگاکانی فارس سیستان و بەلوچستانیش ڤیدیۆی هەمان شێوەمان بەدەست گەیشتووە و کەمی بنزین وردە وردە سەرانسەری وڵاتی گرتووەتەوە شەپۆلی دروشم نووسین دژ بە کۆماری ئیسلامی لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران بەپێی هەواڵی گەیشت و لاوانی ئازادی خواز لە شارەکانی مەریوان سنا ورمێ و کرماشان هاوکار لەگەڵ شۆڕشگێڕانی شارەکانی دیکەی ئێران لەگەڵ نزیکبوونەوە بە ساڕۆژی شۆڕشی ژینە دیواری شارەکان بە دروشمی دژ بە ڕژیم دەنەخشێنن لەگەڵ نزیکبوونەوە بە ڕۆژی 25ی خەرمانان ئەو ڕۆژەی هەمیشە زیندوو ژینە ئەمینی بە دەستی جنایەتکارانی کۆماری ئیسلامی کوژراوە و وە هۆی دەستپێکی شۆڕشی ژن ژیان ئازادی لە سەرانسەری ئێران کچان و کوڕانی ئازادی خواز و بەرابەری تەڵەب لە شارەکانی مەریوان سنا کرماشان ورمێ مەشهد شیراز ئەهواز ئیسفەهان تاران و کەرەج با بڵاوکردنەوەی تراکت و نووسینی دروشم خۆیان بۆ شەپۆلی نوێی شۆڕش ئامادە دەکەن و داوا لە خەڵکی ئازادی خوازی ئێران دەکەن بە شێوەیەکی بەربڵاو بەشداری ئاخێزی جەماوەری بۆ ڕوخانی کۆماری ئیسلامی بن دەستبەسەرکردنی دوو هاوڵاتی لەلایەن ڕژیمەوە لە بۆکان دوو هاوڵاتی خەڵکی شاری بۆکان بە ناوەکانی لوقمان پیشیار و حەسەن مەردانی لەلایەن هێزە حکوومەتییەکانەوە دەستبەسەر و بۆ شوێنێکی نادیار گواستراونەتەوە بەپێی هەواڵی گەیشت و ئێوارەی ڕۆژی پێنجشەمە نۆزدەی گەلاوێژ لوقمان پیشیار و حەسەن مەردانی دوو هاوڵاتی خەڵکی بۆکان لەلایەن هێزەکانی حکوومەتەوە بەبێ بەڵگەی قەزایی دەستبەسەر و بۆ شوێنێکی نادیار گوازراونەتەوە جێگەی ئاماژەیە کە هیچ زانیاریەیەک سەبارەت بە هۆکاری بەندکران و شوێنی ڕاگیرانی ئەو دوو شارۆمەندە لەبەردەستانیە برینداربوونی کرێکارێک بەهۆی بەرەگرتووی لە شاری سنا لە ڕۆژانی ڕابردوودا بەهۆی بەریەککەوتنی جەرسەقیل لەگەڵ کابلی کوشارقەوی بەرق لە شارۆچکەی حەسەناوای سنا کرێکارێک بە سەختی بریندار بوو بەپێی راپۆرتی سەرچاوەکانی هەواڵ کرێکارێک کە هێشتا ناسناوەی ئاشکرا نەکراوە لە شارۆچکەی حەسەناوای سنا بەهۆی بەرقگرتوویەوە بە سەختی بریندار و بۆ ناوەندە دەرمانیەکان گوازراوەتەوە بەوتەی هاوڵاتیان باری تەندروستی ئەو کرێکارە ناجێگیرە و هیچ زانیاریەک لەسەر چارەنووسی نییە کۆبوونەوەی ئەنجامانی ڕێکخراوی مافی مرۆڤی ئەفرین دژ بە تورکیا ڕۆژی هەینی بیستی گەلاوێژ کۆمەڵێک لە ئەنجامانی ڕێکخراوی مافی مرۆڤی ئەفرین بورن ئەفرین دژ بە جنایەتەکانی دەوڵەتی تورکیا و گروپە ئیسلامگەرەکانی سەر بە وڵاتە خۆپیشاندانیان کرد بەپێی راپۆرتەکان ئەنجامانی کۆمەڵەی مافی مرۆڤی ئەفرین با کۆبوونەوە لە مەیدانی سەرەکی ئاوارەکانی ئەفرین لە ناوچەی ئیحداسی شەهبا بێڕای دەربڕینی ناڕەزایەتی لە ئاس جنایەتەکانی تورکیا و گروپە ئیسلامگەرەکانی سەر بە وڵاتە ئاماری پێشێلکاریەکانی مافی مرۆڤی حەڤمانگی ڕابردوویان بۆ ڕایگشتی و کۆمەڵگای جیهانی خوێندەوە
بپی آمارەکان لەماوەی حەڤ مانگی رابردوودا 13 کەسی مەدەنی لەلایەن دەوڵەتی تورکیەوە کوژراون و زیاتر لە 208 کەسی مەدەنیش دەستبەسەر و پێسەر و شوێن کراون. گیان لە دەستانی 3 کەس لە هێرشی تورکیا بۆ سەر ئۆتۆمبیلێک لە پێنجوێن. ئێوارەی ڕۆژی هەینی 20 گەلاوێژ ئەرتشی تورکیا لە ڕێگای فڕۆکە بێفڕۆکەوانەکانی ئۆتۆمبیلێکی مەدەنی لە جادەی پێنجوێن کردە ئامانج و بەهۆیەوە 3 کەس گیانیان لەدەستدا. بە وتەی بەرپرسانی هەرێمی کوردستان، ئەمە سێهەمین هێرشی ئاسمانی تورکیا لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو، ڕۆژانی یەکشەمە و چوارشەمەی ڕابردوش لە دەوروبەری شارەکانی دهۆک و دووکان دوو ئۆتۆمبیلی دیکە کرابوونە ئامانج و بەهۆیەوە 2 کەسی مەدەنی گیانیان لەدەستدا بوو. کۆبوونەوەی دادخوازان لەسەر مەزاری سیاوەش مەحموودی لە تاران. ڕۆژی هەینی 20 گەلاوێژ بنەماڵی دادخوازان و خەڵکی ئازادی خواز با کۆبوونەوە لەسەر مەزاری هەمیشە زیندوو سیاوەش مەحموودی یادی ئەو یان بەکردوویانە بەرز نرخان. بەپێی ئەو گرتە ڤیدیۆانەی لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوکراوەتەوە، بنەماڵی سیاوەش مەحموودی هاوڕێ لەگەڵ کۆمەڵێک لە ئازادی خوازان لەسەر مەزاری ئەو گیان بەخکردووە کۆبوونەتەوە و با وتنەوەی درۆشم وێڕای ڕێزگرتن لە بیرەوەریەکانی پەیمانیان لەگەڵ ئاواتەکانی نوێ کردووەتەوە. سیاوەش مەحموودی ڕۆژی 30 خەرمانانی 1401 هەتاوی لە گەڕەکی نازیاباتی تاران بە تەقەی ڕاستەوخۆی هێزەکانی حکوومەت گیانی بەخت کرد. ناڕزایەتی شارۆمەندانی ڕۆبات کەریم لە ئاسپی ئاوی شەوی پێنجشەمە 19 گەلاوێژ دانیشتوانی شارۆچکەی ڕۆبات کەریم لە پارێزگای تاران لە ناڕزایەتی بە قەطعی چوار ڕۆژەی ئاو ڕژانە سەر شەقام و خۆپیشاندانیان کرد. بە وتەی هاوڵاتیانی ناڕازی ماوەی چوار ڕۆژە ئاوی ئەو شارۆچکەیە قەت کراوە و هیچ بەرپرسێکی ڕژیم وەڵامدەرەوەی داخوازیەکانیان نییە. لە ڕۆژانی ڕابردوودا بێ ئاوی و دابین نەکردنی خزمەتگوزاری لەلایەن حکوومەت لە شارە جێهێزیەکانی ئێران بووە هۆی سەرهەڵدانی چەندین ناڕەزایەتی و خەڵک بەردەوام بەهۆی کێشەی بێ ئاوی و نەبوونی خزمەتگوزاریەوە دەناڵێن. کۆبوونەوەی عەشایری ناوچەی وەرامین لە ئاز گواستنەوەی ئاوی ناوچەکە. ڕۆژی هەینی 20 گەلاوێژ عەشایری شارستانی وەرامین لە ئاز گواستنەوەی ئاوی چۆمی شوور ناڕەزایەتیان دەربڕی. بەپێی ڕاپۆرتەکان عەشایری شارستانی وەرامین با کۆبوونەوە لە تەنیشت بەنداوی گابیۆن کە لەسەر چۆمی شور ساسکراوە دژایەتی خۆیان لەگەڵ گواستنەوەی ئاوی ئەو ڕووبارە بۆ شاری قۆمنیشاندا و ڕایانگەیاند کە بەهۆی سیاسەتە ئاویەکانی ڕژیم ژیان و مەیشەتیان کەوتووەتە مەترسیەوە. دوایین هەواڵ سەبارەتە بە گیان لە دەستانی 23 کەس بەهۆی وەرگرانی بەلەمی پەنابەرانی ڕۆهینگیا. ڕۆژی پێنجشەمە 19 گەلاوێژ بەلەمی پەنابەرانی ڕۆهینگیا لە کەنداوی بەنگاڵ وەرگەڕاوە بەهۆیەوە 23 کەس گیانیان لەدەستدا و 30 کەسی دیکەش بێسەر و شوێن بوون. بەپێی ڕاپۆرتی دەستگای هەواڵنێری ڕۆیتەرس بەلەمی دەیان پەنابەری خەڵکی ڕۆهینگیا کە بەنیاز بوون خۆیان با وڵاتی مالیزی بگێنن لە کەنداوی بەنگاڵ وەرگەڕاوە تەنیا 8 کەس ڕزگارکراون. 23 کەس گیانیان لەدەستەوە، 4 نوسی 30 کەسی دیکەش نادیارە. بەڵێ بینەرانی خۆشەویست، سەواڵەکانتان پێشکەش کرا. هەر شاد و بەختەوەر.